ئەم کاتە باش بۆ جارێکی تر گەڕامەوە وڵات بۆ باسکردنی بابەتێکی بیرکاری پۆلی هەش بەشی سێهەم وانەی حەوتەم. لەوانەی حەوتەمدا باسی شکارکردنی لاسەنگە فراهەنگاوەکان دەکەین. زانی لاسەنگە فراهەنگاوەکان چی؟ ئێمە باسی چیەکەین؟ یەکێک لەوانە باسی شکارکردنی لاسەنگەکان بە دوو هەنگاو، واتاگە بمانەوێت لاسەنگێکی فرەهەنگاو شکار بکەین بە دوو هەنگاو دەتوانین شکاری بکەین. ئەگەر سەیکەن لە نمونەیەکدا ڕوونی بکەینەوە، ئەم لاسەنگەیە سالب سێ لەسەر هەشت سنین کۆ پێنج لەسەر شەش کەورەتر و یەکسان بێ لە حەو لەسەر دوانزە شکار بکە و پاشان لەسەر هێڵی ژمارەکان بینوێنە. ئەگەر بێت وێم ئەم لاسەنگی فرەهەنگاوە شکار بکەین، دەیمزانین چۆن شکاری دەکەین. ئێمە پێویستە یەکەم جار خۆمان لەو کەرتانە ڕزگارکەین، لە کەرتەکان ڕزگارکەین. بە چ شێوازێک دین بچووکترین چەندجارەی هاوبەش بۆ ژێرەکان دەدۆزنەوە، واتە بچووکترین چەندجارەی هاوبەش بۆ هەشت شەش دوانزە دەدۆزنەوە. ئەگەر بچووکترین چەندجارەی هاوبەش بۆ هەشت بدۆزن دەڵێ هەشت شانزە بیست و چوار بۆ شەش شەش دوانزە بیست و چوار، ئەگەر شەش دوانزە هەژدا بیست و چوار، ئەگەر بۆ دوازدەش بدۆزنەوە دوازدە بیست و چوار. کاتە بچووکترین چەندجارەی هاوبەش لێرەدا دەبێتە چەند؟ بیست و چوار. بیست و چوار لەر سێ ژمارەکەدا هاوبەشە کاتە دەتوانین وەکو هاوبەش وەری بگرین. ئێمە دێن چی لێکەین؟ بیست و چوار لێکدانی هەردوو لایە لاسەنگەکە دەکەین، واتە بیست و چوار زەربی ئەم لایەن لاسەنگەکە، پاشان زەربی لاکەی تری لاسەنگەکە دەکەین. ئەمجارە لێرە دەبینین بیست و چوار لێکدانی کەوانەیە کراوە، کاتە ئێمە پێویستە چی بکەین؟ پێویستە بیست و چوارەکە لێکدانی ناو کەوانەکە بکەین، واتە بیست و چوار لێکدانی ئێرە دەکەین، پاشان بیست و چوار لێکدانی ئێرە یەکەین کە ببینین دەکاتە چەند. واتە بیست و چوار لێکدانی سالب سێ لەسەر هەشت سین کۆ بیست و چوار لێکدانی پێنج لەسەر شەش حەوت لەسەر دوازدەش لێکدانی بیست و چوار یەکەین، واتە هەردوو لایەی لاسەنگەکەمان لێکدانی بیست و چوار کردن. ئەمجارە دەی بزانین کورتکردنەوە هەیە لە بینیرەدا، بەڵێ بەسەر هەشدا یەک دەکات. ئەگەر بێت و ئێمە بەسەر هەشدا یەک بەسەر هەشدا دەکاتە چەند؟ دەکاتە سێ. سێ لێکدانی سالب سێ دەکاتە سالب نۆ سین زایدەن بەسەر شەشدا یەک بەسەر شەشدا، ئەگەر بێت و لێرە بەسەر هەشدا دەکاتە یەک بەسەر بیست و چواردا دەکاتە سێ. ئەگەر بێت و سێ لێکدانی سالب سێکەی دەکاتە سالب نۆ سین زایدەن بیست و چوار لێکدانی پێنج لەسەر شەش بەسەر شەشدا دەکاتە یەک بەسەر بیست و چواردا دەکاتە چوار. ئەمجارە چوار لێکدانی پێنج دەکاتە بیست. ئەم نیشانەیەش وەکو خۆی دەنووسینەوە. ئەمجارە بەسەر دوانزەدا دەکاتە یەک بەسەر دوانزەدا ئەکاتە دوو، حەوت لێکدانی دوو ئەکاتە چواردا. کەواتە ئەمجارە لێرە لاسەنگەکەمان تۆزێک ئاسانتر بووە. دێن چی لێکەین؟ کەرتەکەمان نەما، دێن خۆمان لە ژمارەکە ڕزگارەکەین. کەواتە چۆن خۆمان لە ژمارەی ڕزگارەکەین؟ کە بیستە دژەکەی بۆ هەردوو لای لاسەنگەکە زیاد دەکەین. زایدەن بیستە کاتە دژەکەی چیە؟ سالب بیستە. سالب بیست بۆ هەردوو لای هاوکێشەکە وەردوو لای لاسەنگەکە زیاد دەکەین. ئەمجارە لێرە سالب نۆ سین وەک خۆی سامووجە بیست و سالب بیست دەکاتە سفر، نامینێ گەورەتر و یەکسانەکەش وەک خۆی دەنووسۆ. چواردە کەم بیست دەکاتە سالب شەش، کاتە سالب نۆ سینەکە وەک خۆی ئەم دوانە کردێ سفر نامینێ، ئەو نیشانەش وەک خۆی چواردە کەم بیست دەکاتە سالب شەش. ئەمجارە لێرە دەمانەوێت سینەکە بەتەنیا بمینێتەوە. بۆ ئەوەی سینەکە بەتەنیا بمینێتەوە هەمیشە دەبێ ئەم ژمارەیە، ئەم ژمارە و نیشانەی لابەرین. کاتە چۆن؟ لەبەر ئەوەی کرداری لێکدان لە بینی ژمارەکە و گۆڕاوەکە هەیە، کاتە پێویستە پێچاوانەکە وێگرێن دابەشە. کاتە هەردوو لای لاسەنگەکە دابەشی سالب نۆکەین، بۆی ئەو سالب نۆیە نەمینێت. ئێمە بۆیە دابەش ناکرێت لە خۆتۆ دابەشی ژمارە بکەی، دابەشی ئەو ژماریەکەین کە لەگەڵ گۆڕاوەکەیە. کاتە هەردوو لای کێشەکە دابەشی چەند یەکەین؟ دابەشی سالب نۆ یەکەین. ئەم لایە دابەش سالب نۆ
ئەم لایش دابش سالبنەوە کە ئێمە دابشی سالبنەوەمان کرد لەبەرەوەی نیشانەی سالبی لەگەڵا کاتە نیشانەکە پێچاوانە دەبێتەوە. ئەگەر ببینین لێرە نیشانەکە بەو شێوازەیە کاتە لێرە پێچاوانە بۆتەوە. ئەگە وای دانین ئەمە بچووکترە کاتە لێرە دەبێتە گەورەتر، بچووکتر و یەکسانە بێت لێرە گەورەتر و یەکسانەیە لەبەر ئەوەی دابشی سالبنەوەمان کردەوە لەبەرەوەی سالبی لەگەڵا. ئەگەر موجە بواە پێچوانەمان ناکردەوە، بەڵام لەبەرەوەی سالبە کاتە نیشانەکەمان پێچوانەکردەوە. ئەمجارە سالبنەوە لەگەل سالبنەوە دەڕوات تەنانەت نرخی سین دەمێنێتەوە. لێرەش سالب لەگەل سالب دەڕوات کورتکردنەوە لە بینی ئێمەدایە بەسەر ئەگەر بێت و بەسەر سێ دابیکەین دەکاتە دوو، ئەگەر ئەمەش بەسەر سێ دابیکەین دەکاتە نرخی سێ دەمێنێتەوە. ئەگە ببینین ئەنجامەکەی دەکاتە سین گەورەتر و یەکسانە لە دوو لەسەر سێ، چونکی سالب لەگە سالب دەڕوا سالبنۆ لەگە سالبنۆش دەڕوا نامینێتەوە تەنها سین دەمێنێتەوە، گەورەتر و یەکسانە دوو لەسەر سێش و خۆی دەنووسینەوە. ئەمجارە ئەوە نرخی سینمان بۆ دەرکەوت سین گەورەتر و یەکسانە لە دوو لەسەر سێ. ئەگەر بێت و لەسەر هێڵی ژمارەکان بینوێنین پێویستە هێڵی ژمارەکان بکێشین دوو لەسەر سێ. کاتە ئێمە بین ئەگەر بێت و ژمارە دیاریکەین لەسەر هێڵی ژمارەکان لەبەرەوەی کەرتە ئێمە سفر دیاریەکەین لە بینی سفر تا یەک دەتوانین لەبەرەوەی ژێرەی سێ دەتوانین بڵێین یەک لەسەر سێ، دوو لەسەر سێ، سێ لەسەر سێ دەکاتەوە یەک، کاتە بۆ یەک مانوسە. ئەمجارە لە خۆشیان بچووکتر سالب هەر سێ ئەگە ژێرەی سالب سێ بێ سالب یەک لەسەر سێ، سالب دوو لەسەر سێ، سالب سێ لەسەر سێ دەکاتەوە سالب یەک. ئەمجارە سین گەورەتر و یەکسانە لە دوو لەسەر سێ، کوا دوو لەسەر سێ ئێرەیە. کاتە ئێمە پێویستە ئێرە لێرە نیشانەکە دیاری بکەین لەبەرەوەی یەکسانە گەورەتر و یەکسانە لەبەرەوەی یەکسانەی لەگەڵا پێویستە بازنەکە پڕ بکەین. سەیری بکەین بازنەکەمان پڕ کردووە لەبەرەوەی گەورەتر و یەکسانەی لەبەرەوەی یەکسانەی لەگەڵا. کاتە بۆ چۆش دەڕوات سین گەورەتر و یەکسان لە دوو لەسەر سێ، گەورەتر و یەکسان لە دوو لەسەر سێ بێگومان بۆ لای ڕاست دەڕوات نیشانەکەی بەو شێوازە بۆ لای گەورەکان دەڕوات. ئەما نمونەیەک بوو لەسەر لاسەنگی فرەهەنگاو. فرەهەنگاو ئەگەر باسی شتێکی تر بکەین با لاسەنگە بە شێوەی کەوانەدار، شکارکردنی لاسەنگە بە شێوەی کەوانەدار. ئەگەر کەوانەدار بێت چی لێ دەکەین؟ ئەگەر ببینی لێرە واتە کەوانەمانەیە پێویستە یەکەم جار خۆمان لە کەوانەکە ڕزگار کەین. ئەمجارە پاشان ئەگەر بە جژە کۆکردنەوە یان ژەلێکدان دەتوانین خۆمان لە ژمارەکانی تریش ڕزگار کەین. کاتە دوو لەسەر دوو سین کۆ چوار گەورەتر و یەکسانە لە سێ کەوانە سین ماینەس پێنج کەم پێنج. کاتە پێویستە خۆمان چی لێ بکەین؟ ئێمە ئەو سێیە لێکدانی ئەو سێ لێکدانی ناوکەوانەکەین، ئەو سێ لێکدانی ئێرەیەکەین، لێکدانی سینەکە یەکەین عەفوان سین، پاشان سێیەکە لێکدانی پێنجەکە یەکەین. ئەکاتە چەند؟ دوو سین کۆچوار دەکاتە سێ سین کەم سێ لێکدانی پێنج دەکاتە پازدە. پازدە ئەلێرە کاتە ئەوە نیشانە ئەوە لاسەنگەکەیە. ئەمجارە پێویستە ئێمە خۆمان لە گۆڕاوێک ڕزگارکەین، یا خۆمان لە دوو سین ڕزگارەکەین، یا خۆت خۆمان لە سێ سین ڕزگارەکەین. وە ماوەماندانەوە خۆمان لە سێ سین ڕزگارکەین. کاتە بۆی خۆمان لە سێ سین ڕزگارکەین بوجەب سێ. کاتە جەکەی چیە؟ سالب سێ. سالب سێ بۆ هەردوو لای زیاد دەکەین. کاتە کە سالب سێمان بۆ هەردوو لای زیاد کرد ئەمجارە دەڵێن چی؟ دوو سین ئەمانی کە ڕادەی لێکچوون دوو سین و سالب سێ سین ڕادەی لێکچوون. کاتە دوو سین کەم سێ سین ئەکاتە سالب سین. چوارەکەش وەک خۆی نووسیمانە سالب سێ لەگەڵ مجەب سێ سین لەگەڵ سالب سێ سین ئەکاتە سفر نامینێ. سالب پانزەکەش وەکو خۆی نووسیمانە. ئەمجارە پێویستە خۆمان لە ژمارە چوار ڕزگار کەین. ژمارە چوار مجەب چوارە، دژەکەی چیا؟ سالب چوار بۆ هەردوو لای زیاد دەکەین. سالب چوارمان بۆ ئێرە زیاد کرد، سالب چوارشمان بۆ ئێرە زیاد کرد. کاتە لێرە تەنها سالب مجەب چوار و سالب چوار دەکاتە سفر نامینێ، تەنها سالب سێیەکە وە خۆی دەنووسینەوە. گەورەترەکەش وەکو خۆی سالب پانزە لەگە سالب چوار دەکاتە سالب نۆزدە. سالب نۆزدە چونکی نیشانەکانی وە یەکە کۆیانەکەینەوە. ئەمجارە پێویستە سینەکە بەتەنیا بینێتەوە لێرە سالبمانەیە. کاتە بوو ئەوەی خۆمان لەو سالبە ڕزگار کەین هەردوو لای هاوکێشە لێکدانی سالب یەکێکەین. هەردوو لای هاوکێشەکە لێکدانی سالب یەک، ئەوەش لێکدانی سالب یەک. لەبەرەوەی ئێمە
کاتێک نیشانەکان پێچەوانە دەبێتەوە ئەگەر لێکدان یان دابەش بکەین بە سالب، لێکدانی سالبی بکەین یان دابەشی سالب بکەین، ئەو کاتە نیشانەکانی پێچەوانە دەبێتەوە. لەبەرەوەی لێکدانی سالبمان کردووە، کاتە نیشانەکە لە گەورەوە دەگۆڕی بۆ بچووک، نیشانەکە پێچەوانە دەبێتەوە. ئەگەر بینین لێرەدا نیشانەکە پێچەوانە بۆتۆ، لەبەرەوەی لێکدانی سالبمان کردووە، لە کاتی لێکدان و دابەشدا نیشانە پێچەوانە دەبێتەوە. بەڵام لە کاتی کەم کۆدا ها سەرکە لێکدان لێرە سالب چوار و سالب چوارمان زیاد کردووە، نیشانەکە پێچەوانە نەبێتەوە، لە کردارەی کەم کۆدا پێچەوانە نەبێتەوە، بەڵام تەنە لە لێکدان و دابەشدا. بۆ ئەوەی ئەو سینە بەتەنێ بنێتەوە، سالب یەک زەربی سینەکەی دەکاتە سین بەتەنیا وە خۆی دەمێنێتەوە، ئەو نیشانەش وە خۆی سالب یەک زەربی سالب نۆ دەکاتە نۆ، کاتە لێرە سین بچووکترە لە نۆزدە، عەفو نۆزدە، سالب یەک لێکدانی سالب نۆزدە دەکاتە نۆزدە، سین بچووکترە لە نۆزدە. ئەگەر بیت لەسەر هێڵ ژمارەکان دیاریکەی، ئێمە نۆزدەیە وامانداننا پێشترش باسمان کرد، دەتوانی کۆمەڵە ژمارە لە خۆی دەورەتر و کۆمەڵە ژمارە لە خۆی بچووکتر وەرگری. ئەم جارەکە بین دیاریکەین لەبەرەوەی یەکسانی لەگەڵ نییە کاتە بازنەکە پڕ ناکەی، کە لەسەر نرخی نۆزدەکە دایانین بازنەکە پڕ ناکەی، لەبەرەوەی یەکسانی لەگەڵ نییە، تەنها نیشانەی بچووکترە. کاتە لەبەرەوەی سین بچووکترە لە نۆزدە، کاتە بۆ لای ژمارە بچووکەکان دەڕوات، هەنی بچووکتر لە نۆزدە، کاتە بچووکتر نۆزدە، هەژدە و حەفدە و شانزە و تا دوای، کاتە بۆ ژمارە بچووکەکان دەڕوات. ئەگەر بێت و باسەکە پخت کەینەوە، ئێمە باسی چیمان کرد؟ باسی کشکارکردنی لە سەنگە فرانگاومان کرد، ئەویش بە دوو هەنگاو، واتە کرداری دابەشیان لێکدان دەکەین بۆ لاسەنگەکە، پاشان کرداری کۆکردنەوە یان لێدەرکردن دەکەین بۆ ئەنجامەکەمان دەستکەوێت. باسێکی ترمان کشکارکردنی لاسەنگە بە کەوانەدار، واتە خۆمان سەرەتا لە کەوانەکە ڕزگار دەکەین، پاشان ئەنجامەکەی بە کرداری کۆکردنەوە بێ یان لێدەرکردن بێ ئەنجامەکەی دەدۆزنەوە، و پاشانیش ئەگەر بڵێ لەسەر هێڵی ژمارەکان دیاریکە، لەسەر هێڵی ژمارەکانیش دیاری دەکەین. سوپاس بۆ گوێگرتنت.